سەبارەت بە چارەنووسی کورد لە داهاتووی عێراقدا دکتۆر سامان شاڵی شرۆڤەکاری سیاسی لەگەڵمان میوانە. دکتۆر سوپاس بە ئامادەبوونی بەڕێستان. زۆر بابەتی گرنگەیە کە تاوتوی بکەین. پێتان وانییە استراتیژیەک لە عێراقدانیە بۆ ئیدارەدانی دەوڵەت؟ طبعا کە گەڕێنەوە دۆ لە 2023 کە دەستور دانرا لەسەر بنەمایەکی تەوافق و شەراکە و تەوازوندا بڕێت ئەم و دەستور دانرا لەسەر ئەو ئەساسە کە هەموو کۆکاتەوە و دەستورەوەکو چەترێ بۆ هەمیان بێ. بەڵام لە دوای 20 ساڵ 21 ساڵ ئیمڕۆ ئەو چەترە ئەو تەوازونە ئەو تەوافق ئەو شەراکەتە نەما. باشە دکتۆر، پرسیارەکەمە بۆ چینەوە؟ بۆ شەراکەت نیە، بۆ تەوافق نییە، ئێستا هاوبەشی نیە لە ئیدارەدانی دەوڵەتی عێراق؟ کاکە ئێستا هەموو شتێک بە زۆرینە و کەمینە ئەڕوا لە بەغا. ئیمڕۆ چه حکومەکە لە عێراقە؟ بە پرسیارەکە گەر وای لێ بکەین چه حکومەکە لە عێراقە؟ پەرلەمان کە خۆی مەجلیس تەشریعیە؟ نە. حکوومەت؟ نە. ئەیشێ تەحالوفاتی ئەحزابەکان؟ نە. چەکشی مەحکەمەی ئیتیحادیە. ئەو چەکشەکە دانراوە بەسەری کورد و سوننا. ئەو چەکشەیە کە دانراوە ئەوە هیچێک لەوانە کە ئەبینی محکەمەی تشریعی انتخابات قانونی انتخاباتی هەرێمی کوردستان دەمانگ زیاترە تعتیلی کردووە بۆ ئەوەی شەرعی نەگەڕێتەوە بۆ هەرێمی کوردستان. ئتر عزری جۆرا جۆرێنێ هەر ڕۆژی داوای وەرەقەیەکە تۆ محکەمەیەکی عولیای مەفروضە لاحقە کە خێنیتەوە چی نوقسان بێ بە یەک جار داوایەکەیت و قەراری لەسەر هێری دەمانگ نایبێت و بیهێنیت و بیبیت. لەبەر ئەوە ئێستا بەدەست ئەو نێ محکەمەی ئیتیحادیە پەرلەمانە حکوومەتە هەمووی لەدەست شیعەکانایە. شیعەکانیش بە عەلەنیەڵەوەکو قەیس الخەزعەلی وتی شەراکەی ئێمە و تەحالوفی ئێمە و کورد نەماوە، ئەبێ سیغەیەکی تازە دۆزینەوە. لێرە کورد دەبێ خۆشی سیغەیەکی تازە بە خۆی بگەڕێتەوە. کورد دەبێت چی بکە؟ کورد ئەبێ کاکە جارە زۆر بەحسی ئەومان کردووە، بەحسی ماڵی کوردەکەین جارێ ئەوە نەکرێ هیچ شتێککە ناگرێت، چکە هەرێکی بەلایەکە ئەڕوا، هەرێکی لایەک ڕایەکێشێت. لەبەرەوە تەماشاکێ قسمێک لەگەڵ ئێرانە، قسمێک لەگەڵ تورکیا، قسمێک لەگەڵ بەغایە لە ناخۆشە خۆمان نەخۆین. لەبەر ئەوە تەماشاکەی ماڵەکە پەرتەوازە، ئەوانش ئیستیفادە لەو پەرتەوازیەکە. ڕۆژانە زەرەرەکەی بینین ئەو پەرتەوازیە ئەو بڕیارانێک لە دەرگای فیدرالیەوە دەرەچێ هەرێمی کوردستانی تیا قوڕ بەسەرەبێ. بۆچی ئەو یەگرتنە نییە؟ بەڵێ بینیشمان کە حکم ژێن کەوتم بە زۆرینە و کەمینە بزانێت چیان لە بوجەکە کرد، چ زایەکی خەڵکی کوردستانیان. کاکە ئەمە ئەجەندایەکی زەختێکە لە دەرەوەیە ئەقلیمیە بە تەحدیدیش ئێرانە ئەوێت کە هەرێمی کوردستان نۆکو پابەت بێ بە حکوومەتی مەرکەزیەوە، حکوومەتی ئیتیحادیەوە عەفوان، بەڵکو تەسلیم بێت. تەسلیم بوونی ئەوێت ئەو شتێکی ناوێت. بەڵام ئێمە بۆ تەسلیم ببین لە وەختێکا کە ئێمە مافی خۆمانە وەکو هەرێمێک بتوانین کاریگەر بین، بتوانین پێشکەوتنە ئەم پێشکەوتنی کە هەیە، ئەم پێشکەوتنی دیبلۆماسی کە هەیە هەمووی بەرنەوە دواوە بیوەستێن، هیچ ژنەی بێنە دەرەوە بیوەستێنن وەکو خوارەوەی لێ بکەن. باشە مەسرور بارزانی لە ماوەی ڕابردووە باسی لەوە کرد کە ئێمە وەکو کورد نامانەوێت هێزەکانی هاوپەیمانی نێودەوڵەتی لە خاکی عێراقدا بچنە دەرەوە. کورد مافی نییە داوا بکات کە هێزەکانی هاوپەیمانی نێودەوڵەتی زایدەن ئەمریکا نابێت لە عێراق بچنە دەرەوە، چکە مەترسی لەسەر ئاسایشی عێراق دروستەکات، دوجاریش لەسەر هەرێمی کوردستان بێگومان. خۆی بۆ کورد یان سونەس و نیوەی شیعەش نیوەی زیاتری شیعەش نایانێ ئەمریکا کام بچنە دەرەوە. کورد چی ئەبێ حیمایەکە ئەم ئەقلیمە؟ ئەبێ محکەمەی ئیتیحادی، حکوومەتی ئیتیحادی. حکوومەتی ئیتیحادی هیچی بەدەستەوە نییە، ناتوانێت سەیطرە بکات لەسەر ئەم وەلایەنە. پێش ئەمەی مەسەلەی غەزە و ئیسرائیل ببێت، پێش ئەوە لە چیانەیە؟ لە ساڕوخیان نەگرتە ئێمە، درۆنیان ناردە ئێرە. ئێستا نەوەکو بەوەش نەوەستان، ئێستا ئێران بە مباشریش لێمانەیەت. ئەوە لە دوو شوێنیە ماڵی شێخباز و شەهید پێشڕەوزەی ماڵەکان خاپوور کرد. ئەمانە هەمووی وا دەرەکەوێ کە ئێران ڕۆژ بە ڕۆژ ئەوێ زەخت بخاتە سەر هەرێمی کوردستان بۆ ئەوەی لاوازی کە ئێمە بەڵێ لاواز بووین لە ڕووی ئابووریەوە، لاوازین لە ڕووی سیاسیەوە، چووکە محکەمەی ئیتیحادی هەموو ڕۆژێ یاسایەکمان بۆ دەرەکە قەوارەکەی بچوو کردوێتەوە وەکو سیاسی زەختی سیاسی و هەروە ئەمنیەکەژە بینی دەور و خولمان راوە بە هەموو ئەم جێشانە
بەڵام هەرێمەکە هەر خۆی ڕاگرتووە چونکە خەڵکەکە خۆی ڕاگرتووە خەڵکی کوردستان خۆڕاگرە بەڵام هەتاکوونکەی ئەم خۆڕاگرێ ئەوە سوالەکەیە کە ڕۆژانە بێ جوابی باتەوە. زۆر باشە دکتۆر ڕژێمی پێشووتر ئەمریکا لەسەر کار لای برد و ئەمانێکی ئێستا حکمی عێراقەکەن لە عێراقدا ئەمریکا هێنانیە سەردەسەڵات پێت وانێ بە چوونە دەرەوەی ئەمریکا هەمان سیناریۆی 2014 دروست بێتەوە جارێکی دیکە بە خراپتری بە قەناعەتی من جارێ وەکو شەخص ئەمریکا ناچێتە دەرەوە ئێستا خەریکە گەورەترین کۆسڵخانە لە هەولێر دروستەکە مەسەلەکە بەس ئەوە نییە مەسەلە مەساالحە مەساالح ئەگەر بچێتەوە یعنی هەمووی تەسلیمی ئێران کرد ئەگەر ئەو سیناریە وەرگریم بچێتە دەرەوە نوکو هەر عێراق لە ڕووی سیاسیەوە چکاوە گەبڕاتە دەرەوە لەوانەیە سەفارەتەکەشی ڕاکێشێتەوە یان بێنێتە هەولێر سەفاراتی دەوڵەتەکانی کەش لە ڕووی دیبلۆماسیەوە زۆر لاوازە بێت دەوڵیەن ئەوە یەک دوو لە ڕووی ئابوووریەوە 114 میلیار دۆلار لە بانقی فدراڵی ئەمریکایە دەستی بەسەر ئاگرێت و هەروە عقابی ناردنی نەوتیش کەواتە ئەوە اقتصادی یعنی حکوومەت ڕوخا حکوومەت بەو شێوەیە ئەڕوخێ اینجا قەزای ئەمنی ئەوانەی کە بیرەکەنەوە کە جێیشی هەبیان لێرە بیر لەوە ناکەن و چەند قاعدەی هەیە لە قەتەر دوانی هەیە لە بەحرێن لەگەڵ بەریتانەکە دوو لێە لە کوێت سیانزەی لێە لە ئۆردن لێیەتی لە تورکیا قاعدەی ئەنجلێکی لێنەوەوی لێە ئیمڕۆ ڕۆژی تەکنەلۆژیایە بە ساڕۆغ لێدایە بەخوایەکەیەکە وەکو چۆلەکە ئەنگرێت باشە زە باشە دکتۆر بۆچی ئەمریکایانە لە کاتێککە گرفتێک لە عێراقا دروستە بێ قسەیەکەیە کە ئەمریکا بڕاتە دەرەوەمانێک سەر پەناباتەوە بەر هەرێمی کوردستان باز لەوە کاتکە گەورەترین باڵێستانە کۆسڵخانە لە هەرێمی کوردستان لە هەولێرەکەمەوە بۆ زیاتر شاوی لە هەولێرە ئەزانین چی هەولێر سپاتی کرد لەگەڵ ڕۆژانە حەلیفێکی ڕاستەقینەی ئەمریکایە باشە ئەمریکا وەکو پێویست لەگەڵ هەولێرا بووە لەگەڵ هەرێمی کوردستانە بووە بەڵێ بۆ لە نەوەیەکە و چێ حیمایەتەکە باش لە نەوەیەکەوە تاکوون ئیمڕۆ ئەو حیمایەتەکە بە قسەشی ناکەی زۆر شت هەیەوتی مەکە کردت ئەکاکە ئێ تاکوون ئستا پێشمەرگەی ئەڵە وەرە یەک بگرەوە نایکەیت پارەدایەتێ بۆ پێشمەرگا چی لێ بکە ینی بە هەموو هەوڵێک لەگەڵ تایەتە پێشەوە فەرمون لە ناو پەرلەمان کۆنگرسی ئەمریکا موافقت کراوە لەسەرەوەی موشک و پاترۆت برا بە عێراق و بە تایبەتی هەرێمی کوردستان بۆی خۆی بپارێزێت یا ئەمانە هەمووی هەنگاوی باشە بەرامبەر تۆێنێ تۆ یەک نقطە وەرەگریت کە لەگەڵتانە بۆ چکا بە قسە نەکردووەویش لەبەرەوە بەڵام ئەمانەی کە هاتن لەسەر دەبابەکان و لەسەر پشتی دەبابەکان ئەمانە وەختی خۆیان هیچ شوێنێکیان نەبوو جگەل لە هەرێمی کوردستان لە 61 و شۆڕشی کوردستان ئەوانەی کە دژی ئەو حکووماتانە بوون دەستی بۆکردنەوە ماڵی بۆکردنەوە هەروەها لاجئەکان فەرموو ئەمەی کە ڕوویان لە داعیشە هەموو ئەو لاجئانەی کە لێرن دەرکراون هەموو شوێنیان لە چۆ کرایەوە لە هەرێمی تاکوون ئیستاژەوە کەمپەکانیانە هەیە هەرێم کوردستان هەرێمەکە بۆیە ئیلتیزامی پێوکەن ئیمانی بە تەعەدودیەت هەیە ئیمانی بە ئاشتەوانی هەیە و هەروەها پێکەوە ژیان هەیە ئەمە شتێکی زۆر گرنگە بۆ هەرێمی کوردستان کە لەسەری بڕوات و بەڕێز کاک مەسعودیش دوێنێ زۆر قسەی جەختی کردەوە لەسەر ئەو خاڵانە کە ئەبێ ئێمە بەڵام ئێمەش نابێ هەر بوو سکوت بین ئەبێ مافی خۆشمان دۆزینەوە بزانین ڕووکێنە چێ لەگەڵ چیابی بەڵێ بەڕێز دکتۆر سامان شاڵی شرۆڤەکاری سیاسی لەگەڵ مابووی سپاس با ئامادەبوونی بەڕێستان دکتۆر سەرچاو